ئێمە گەرەکمانە وەرو خاتر تۆ ژیوێ دەیخوایە ژیوایەکەمە پڕ بەرەکەتی کرد بەرەکی خێری ماوە نەکرد دەروازەکە سەلاح و دینداری ماچە نەکەرەوە یا ئیلاهی خوایە ئێمە گوناه هێمە فرە کردێنێ شایەن و گەورەی تۆ نیەنمێ بەڵام خوایە دڵ ماپەی تۆ هەمیشە چەنی تۆ هاوار کەرۆنە و نرکە و ناڵەشە پەی وینای تۆ عاشق ڕەنگ ئاگەمە جێوێمانیە یا ئیلاهی گەڵ نەما چا عەبدا کە قوبوڵێمە کەری و بەهەشتەنە وەتمە پیشانەمەوە یا ئەکرەمە نەکرەمە خوای گیان ئێمە گوناه هێمە فرە بەرزی کردێنێ بەڵام بەخوا بە عینات نەکردێنمە یا ئیلاهی نەزانانمە شەهوەت زاڵبێن سەرمارە بە گەورەی وەڵ ئەفۆمە کەرە ئێمە عەبدەکات وەتمە سەر و زەمینیوە خوا پێی خاتە و گەورەیەش جە گوناها منیش و شمەج وەش بوو خوا چەنەما قوبوڵ کەرەوە پایەداری بیدێ